سليماني عبد الرحمن ابو بكر ما لقلا عبد الرحمن لسروي امرو كونفرنسي جوري البجارني بزوتنو غران باريوتشو بمامبل امانج لا كونفرنسا كتشي او واتش زانيو علي كينويتي لسر باريوتشو نيو كونفرنسا سلاو شنه لتو لا بينراني برازي كينين امرو لدريجي او امادا كاراني كبزوتنو غران بو البجارني داتي برلماني كردستان خو امادكا جوري البجارني بزوتنو غران كونفرنسي شي بو كوي كانديداكاني بزوتنو غران انجام داوا او كونفرنسا زياتر بو اشنا كردني كانديداكانا بو چونتي البجاردن و چونتي بانك شكردن و چونتي بلاو كردنو پيامو برنامه كاني خو انو بزوتنو غران من بو زانياري زياتر يسا خاتو كجال علي لەگەڵ ئەندامی ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆران بابزانین ئەو زانیاری زیاتر بە ئێوە بە بینەرانی بەڕێز بە کەژاڵ خان سڵاوم کاتت باشەکە پێم بڵێ کۆنفرانسی ئەمڕۆتان پەیوەستە بەچی و بۆ کاندیداکانتان کۆکردێتۆ ئەمڕۆ سڵاو لە ئێوەی بەڕێزیش سوپاس بۆ ئامادەبوونتان ئەمڕۆ یەکێک لە چالاکیەکانی بزوتنەوەی گۆران بۆ هەڵبژاردنی خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە کراوە بۆ ناسەندی کاندیداکانە بۆ ناسەندی کاندیداکان بە پەیڕەو پرۆگرامی بزوتنەوەی گۆران پەیڕەوی هەڵبژاردن و پەیڕەو پرۆگرامی پەرلەمانی کوردستانە زیاتر کاندیداکان ئەمڕۆ ئەتانەوێ جگە لەوەی کە ئەو پەیڕۆ و پرۆگرامی کە پێیان ئاشناکەن چی کەیان فێر ئەکەن لێرە کە ئەکرێ بڵێن ئەمە وەکو ڕاهێنانێک بێ بۆیان لێرەوە ڕێنمایی تەواویان ئەکرێت کە لە کاتی بانگەشەکاندا چی بکەن و چۆن بانگەشە بکەن و چۆن شتەکانی کە ئەیانوێ بەکاری بێن و بتوان بانگەشەیەکی سەرکەوتوو بکەن بۆ خۆشیان و بۆ بزوتنەوەکەشیان کە چۆن دەنگی تەواو بەدەست بێنن بۆ بزوتنەوەی گۆران و خۆیان ئەم چالاکیانە بۆ ئامادەکردنە بۆ هەڵبژاردن بەردەوام بن لەگەڵ وەکو ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆران بەڵێ هەروەکو هەمیشە چۆن بۆ هەموو هەڵبژاردنەکان بزوتنەوەی گۆران و ژووری هەڵبژاردن ئامادەکاری ئەکات ئەمەش بەڵێ یەکێکە لەو چالاکیانەی کە کردوومانە بۆ ئامادەکاری بۆ بەرەو هەڵبژاردن سپاس بۆ کەژاڵ عەلی ئەندامی ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆران ئەوەیە کە زانیاری ئێستا کە سەرۆکی ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆران ڕێنمایی و ئەو خاڵانە شی ئەکاتەوە بۆ کاندیداکانی بزوتنەوەی گۆران بۆ ئەوەی کە لێرە چۆن ئەوان بتوانن بانگەشە بکەن چۆن بتوانن بەرنامەکانی خۆیان قسەکانی خۆیان چۆن بتوانن بچن ناو خەڵک و تەئسیر و کاریگەریان لەسەر دەنگ دەرهەبێ بۆ ئەوەی کە دەنگ بن بە کاندیداکانی بزوتنەوەی گۆران و بەرنامەکانی بزوتنەوەی گۆران بەڵێ شوێنێ ئەو زانیاریانە ئەوە بوو لەسەر ئەو کۆنفرانسی ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆران کە ئێستا لە ئەنجامە درێ لە سلێمانی بەڵێ عەبدوڕەحمان ئەبوبەکر پەیامنێری کێنن لە سلێمانی سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی چۆڕی پەیامنێرانی کێنن